لە چوارچێوەی ئامادەکاریەکان بۆ کۆنگری چوارەمی کۆمەڵی ئیسلامی کوردستان، لێژنەی باڵای ئامادەکاری کۆنگرا لە ناحیەی خەلیفان کۆبوونەوەی گشتی بۆ هەردوو ئەنجومەنی خەلیفانی خوشکان و برایان و ئەنجومەنی هەریری کۆمەڵی ئیسلامی ساز کرد بۆ هەڵبژاردنی ئەندامانی کۆنفرانسە ناوچەییەکان. ئێمە وەکو لێژنەی ئامادەکاری کۆنگرا بەردەوامین لە ئەنجامدانی ئەو بەرنامەیەکە دامەناوە. ئەمە دەزانین تا ئەنجامدانی کۆنگرا کۆنگرە بە سێ قۆناغدا تێدەپەڕێت. قۆناغێکەکەمیان ئەنجامدانی کۆبوونەوەی گشتیان دواتێ کۆنفرانسی ناوچەی ئینجا بەستنی کۆنگرا ئەنجام دەدرێتن. سوپاس بەخوای گەورە تاکو ئێستاکە لیژنان توانیوێتی شەش مەڵبەند بە کۆتابینێت لە ڕووی ئەنجامدانی کۆبوونەوە گشتەکانیان. ئەمڕۆ ئێمە خەریکین خەریکی هاتینەتە سنووری مەڵبەندی هەشتی سۆران و ئێستاش لە ئەنجومەنی خەلیفان و ئەنجومەنی هەریر کۆبوونەوە گشتەکانمان زۆر زۆر بەسەرکەوتوین ئەنجام دەکە. سوپاس بەخوای گەورە پێشوازێکی باش لەلایەن ئەندامانەوەم هەبوو بۆ ئامادەبوونیان لە کۆبوونەوە گشتەکان. بەناوی خوای گەورە مێرمان، ئێمە ئەمڕۆ لە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی وەکو ئەنجومەنی حەریری کۆمەڵی ئیسلامی هەستاین بە سازدانی کۆنفرانسە مەحەلیەکان بۆ ئەنجامدانی کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی خۆمان ئامادە کردووە و ئومێدێکی زۆرشمان بە کۆمەڵی ئیسلامی و کە کۆمەڵی ئیسلامی ئەمڕۆ ڕقمێکی گەورەیە لە ساحی سیاسی کوردستان. خەڵک چاوەڕێی متمانی زۆری لێەوە. کۆمەڵی ئیسلامیەکە لە حیزب ئیسلامانێکەوە جێی ئومێدی مسلمانانە بەڕاستی جێگای ئومێدی مسلمانانە ئینشاءاللە داواکن لەخوای گەورەکە پشت و پەنابێ بۆ سەرخستنی ئەو کۆنگرێ و ئەندامانی کۆمەڵی ئیسلامی با گوڕووتینەوە بەشدارن لە کۆنفرانسە ناوچەییەکان و پشتیوانی خۆیان بۆ سەرخستنی کۆمەڵی ئیسلامی دووپات دەکەنەوە و ئومێدیان بەبەرەو پێشبردنی زیاتری کۆمەڵی ئیسلامی هەیە لە کۆنگرەی چوار و خۆشیان پشتیوانی تەواوی کۆمەڵی ئیسلامین. منای خوای گەورە میهرەبان، ئەمە وەکو ئەنجومەنی خەلیفان، ئەنجومەنی هەریر و ئەنجومەنی خوشکانی خەلیفان ئەمڕۆش وەکو گشت مەڵبەندەکان بە گەرم و گوڕیەوە بەشداریمان کرد لە کۆنفرانسی ناوچەی بۆ بەرەو پێشبردنی کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی. خۆشبەختانە خوشکان و بران بە گەرم و گوڕی بەشداریان کرد لەم پرۆسەوە. لێرەوە دەستخۆشیان لێ یەکەین خوای گەورە پاداشتیان داتەوە بە گەرم و گوڕی بەشداریان کرد. وەرە هیوادارین ئەم کۆنگرێ بیتە کۆنگرەیەکی نمونەیی و کۆنگرەیەکی سەرکەوتلۆ بەرەوپێشچوونی کاری ئیسلامی بەرەوپێشچوونی کۆمەڵی ئیسلامیەوە. ئێمە ئەمڕۆ کۆ ئەنجومەنی خوشکانی خەلیفان بەشداریمان کرد لە کۆنفرانسە ناوچەییەکان کەوا ئامادەکاری دەکرێت بۆ کۆنگرەی کۆمەڵی ئیسلامی کوردستان لە کەشوهەوایەکی ئازاددا بەشداریمان کرد. ئێمە ئومێدێکی زۆرمان بە کۆمەڵی ئیسلامیە کەوا گۆڕانکاریەکی باش بکرێت. کۆبوونەوە گشتیەکانی یەکەم هەنگاوی بەرەو کۆنگرێە و تیایدا ئەندامانی کۆنفرانس هەڵدەبژێردرێن و دواتر لە نێو ئەندامانی کۆنفرانس ئەندامانی کۆنگرا هەڵدەبژێردرێن. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.